بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه اما بعد. بەڕێزان، مامۆستایان، خۆشەویستان، ئێمە بەردەوامین لە قسەکردن لەسەر بڵێن پێگەی سوننە و حجیەتی سوننە و لە وەڵامدانەوەی ئەو گومانەی کە پێشتر ئاماژەمان پێکرد، ئەویش کە بریتی بوو لە ڕەتکردنەوەی کۆی گشتی سوننەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی بە بیانووی ئەوەی کە قورئان بە تەنیا کیفایەتە و تەنیا قورئان دینە و وەحیە و تەشریعە. ئەمە لە بڵێن دەرسەکانی ڕابردوو باسی چەند خاڵێکی گرنگمان کرد بە شێوازێکی گشتی و بە تایبەتی باسی ئەو بەڵگانەمان کرد کە هەر لە خودی قورئانی پیروز بەڵگەن لەسەر حجیەتی سوننە، دەیان ئایەتی قورئانی پیروز کە ئاماژەمان پێکرد کە ئەوانە هەمووی پەیوەندی بە پابەندبوونی مسلمانەوە هەیە بە سوننەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی، دەستگرتن بە سوننەت کە ئەمە فەرزە لە دین و هەموو ئەو بەڵگانەش لە قورئانمان باس کرد. بۆیە تەواوکەری ئەم بابەتە کە ئێمە ئەوە نەک تەنیا لە قورئانی پیروز بەلکو لە فەرموودەش، چونکە ئەمە پێشتر باسمان کرد، گوتمان بە شێوازێکی گشتی دەتوانین بڵێین چوار بەڵگەی سەرەکیمان هەیە لەسەر حجیەتی سوننە، بەڵگە لە قورئان، بەڵگە لە سوننەت، بەڵگەی عەقلی و بەڵگەی مێژووی، کە ئەمە بڵێن پێشتر لە دەرسەکان ڕابردوو لەسەر حجیەتی سوننە لە قورئان قسەمان لەسەر کردو و دەیان ئایەتمان باس کرد و لە سوننەتی پێغەمبەریش صلی الله علیه وسلم بەڵگەمان هەیە لەسەر حجیەتی سوننە. بەڵام پێش ئەوەی کە باسی بەڵگەی سوننە بکەین، چونکە لەوانەیە بڵێن باشە سوننە یان ئەوەی بەرامبەر بڕوای بە سوننە نییە، بۆیە مەسەلەن ئەمە ناکرێ بەڵگە لە سوننە بینەوە. بەڵام ئەمە بۆیە پێش بین ئاماژە بە چەند حەدیسێک بکەین، باسی وەحیبوونی سوننە دەکەین، کە ئەمە بابەتەکە بڵێن چۆن قورئان وەحیە لەلایەن خواوە دابەزیوە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم، لە هەمان کاتدا سوننەتی پێغەمبەریش صلی الله علیه وسلم وەحیە، و بە تایبەتی ئەوەی کە پەیوەندی بە دینەوە هەیە، ئەوەی پەیوەندی بە ڕیسالە و پەیامی دینەوە هەیە، کە ئەمە خۆی ئەمەش وەحیە، هیچ جیاوازیەک نییە لەگەل قورئانی پیروز، و بە هەمان طرقی وەحیش هاتووە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم، چ بە لە ڕێی خەونەوە بی، چ لە ڕاستەوخۆ بە لە ڕێی جبریلەوە عەلەیهی سەلام، چ وەکو بڵێن ئیلهام بۆی هاتبی، بە هەر شێوازێک لە شێوازەکانی بڵێن دابەزینی وەحی بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم. یعنی لەوانەیە هەمووتان ئەو فەرموودەتان لەبەرژ بی، ئەو فەرموودەی کە مەشهورە بە فەرموودەی عومەری کوڕی خەتاب، فەرموودەی بڵێن ئەوەی ئەرکباسی ئەرکانی ئیسلام و ئەرکانی ئیمان و ئیحسان و مەسەر ئەوانە، ئەوە فەرموودەی بەچی دەست پێ دەکە؟ بەوە دەست پێ دەکە کە کەسێک هاتە ناو مەجلیسی پێغەمبەر صلی الله علیه وسلم لا يرى عليه اثر السفر، کە دەڵێ کەسێک بوو جلێکی وا خاوین و ئەوەی لەبەر بووە کە بڵێن تازە لە تەیارە دابەزیوە، بەبێ ئەوەی مەسەر هیچ تۆزیش پێکەوتبی، هیچ شوێنەواری، چونکە ئەو کاتە کابرا کە ئەگەر لە لادەیەک لە گوندێک بهاتبوو بۆ گوندێکی تر، یعنی حتمما ئەوەی پێوە دیارە بوو، بە لەسەر وڵاخیش ئەگەر بهاتبوو، یعنی بڵێن ئاثاری سەفەر، کەسێک هاتە ژوور تەنانەت پێوە دیار نەبوو کە ئەمە لەسە ئەمە بە جلێکی جلوبەرگێکی خاوین هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه و سلم، ئەو کومەڵە پرسیارانەی لێ کرد. ئێ لە ئەخیری کە کابرا ڕویشت و هەر پرسیارێکی لێ دەکرد پێغەمبەر صلی الله علیه و سلم کە وەڵامی دەداوە دەیفەرمووت ڕاست دەکەی، صدقت یا رسول الله. حتی بۆیە سەحابەکان دەفەرموون ئێمە پێمان سەیر بوو کەسێک هاتووە پرسیارەکە دوایش کە وەڵامەکە وەرەگری تەصدیقی پێغەمبەرەکە صلی الله علیه و سلم دەفەرمی، یعنی وەکو بڵێین کە ئەنەما ئەو پێش وەخت وەڵامەکان دەزانتەوە، یعنی پێیان سەیر بوو. ئەوجا کە ڕۆیشت پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی زانیتان ئەمە چێ بوو؟ گوتیان خوا و پێغەمبەر دەزان. ناوەڵا نەمانزان. ئەوجا فەرمووی ئەوە جبریل بوو عەلەیهی السلام کە هاتبوو، کەواتە بزانە ئەمە ئێ خۆ ئەمەش هەر لە ڕێی یعنی هەمەش هەر جبریل عەلەیهی السلام چۆن قورئانی بوو پێغەمبەری دادەبەزاند، بە هەمان شێوە بڵێن ئەگەر حەدیسیش بێ ئەوەی کە پەیوەندی بە. پەیام و ڕیسالەوە هەیە بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم بە هەمان طرقی وحی بۆی دات. بۆیە طبعا ئەم بابەتە بابەتێکی زۆر فراوانە، بابەتی وحی کە سوننەش وەحیە، بەڵام ئەمەش وەکو گوتمان هەر وەکو نمونە و نموذەج چەند بەڵگەیەک چەند بەڵگەیەک باسەکەین کە سوننەش فەرموودەش ئەگە بێت و صحیح بی وەحیە و مامەڵەی وەحی لەگەل ئەکرێ. بۆیە ئێمە لێرە حەقی خۆمانە فەرموودەش بهینەوە لەسەر حجیەتی سوننە، نەک تەنیا ئێمە چ بکەین؟ بەڵگەی قورئان بینەوە، نەخێر بەڵگەی حەدیسیش دەینەوە لەسەر حجیەتی سوننە. لەبەرئەوە چونکە پێشوەخت وەکو گوتمان چەند بەڵگەیەک باس دەکەین لەسەر ئەوە کە سوننەش وەحیە، ئەوجا مەسەلەن ئەمە حەدیسیش دەینەوە لەسەر حجیەتی سوننە. بۆیە بەڕێزان یەک لەو بەڵگانە هەر لە قورئانی پیروز لە سورەتی نیسا ئایەتی 113 کە خوای گەورە دەفەرمێت وأنزل الله عليك الكتاب والحکمە وأنزل اللە علیک الکتاب والحکمە بزانە بەڕێزان خوای گەورە دەفەرمی چی لەو ئایەتە دەفەرمیت وأنزل وشەی ئینزال بەکاردەینی ئینزال یعنی چی؟ یعنی دام بەزاند ئێ دابەزین یعنی لە ئەسمان دابەزیوە بۆ چێ؟ بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم وازحە ئەگەر شتەک لە ئەسمان دابەزیت بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەمە غەیری وەحی چ پێ دەگوترێ؟ وەحیە یان نە؟ کەواتە وەحیە دابەزیوە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم. باشە هەری چی دابەزیوە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم؟ خوای گەورە دەفەرمێت وانزل الله عليك الكتاب بس بس قورئان نەخێر فەرمووی والحکمە. کەواتە جارێک پێش هەموو شتێک بەپێی ئەم ئایەتە بۆمان دەرەکەوی کە خوای گەورە دوو شتی دابەزاندیوە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم. دوو شت نەک یەک شت. ئەوجە دەینە سەر ئەم دوو شتە، ئەم دوو شتە چییە؟ وایە یان نا؟ چونکە خوای گەورە دوو شت باسەکە دەفەرمێت وأنزل الله عليك الكتاب والحکمە، یعنی عەتفی حیکمە دەکە بەسەر کتاب. کەواتە لێرە خوای گەورە چەند شتی دابەزاندووە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم؟ دوو. ئەو دوو شتە چییە؟ یەکەم کتابە، کتاب دیارە بریتییە لە قورئانی پیروز. بەڵام ئەدی حیکمە چییە؟ ئا لێرە حیکمە ئەگەر بێت و یەکێک پێمان بڵێ بڵێ حیکمەش قورئانە، ئەمە منافیە لەبوو لەبوو لە ڕووی زمانەوانیەوە. لەبەرەوە لێرە خوای گەورە عەتفی شتەک دەکە بەسەر شتەکی تر. تەنانەت لە ڕووی زمانەوانیەوە قاعیدەکمان هەیە کە دەفەرموون چی العطف یقتضی المغایرە. دەڵێ العطف یقتضی المغایرە، یعنی عەتف کە تو عەتفی شتەک عەتف بکەی بەسەر شتێکی تر دەبی شتی دووەم غەیری شتی یەکەم بی، غەیری شتی یەکەم بی. ئێستم بۆ نمونە بڵێم ئەبوو بەکر و عەلی هاتنە ژوور، لە دەرێ بوون هاتنە ژوور ئەبوو بەکر و عەلی، ناکرێ عەلیش هەر ئەبوو بەکر بی، ناکرێ مەبەستم یەک کەس بی، چونکە من عەتفی شتێک دەکەم بەسەر شتێکی تر و بە تایبەتی ئێمە باسی قورئانەکەین. یعنی ئەگەر حیکمەش هەر قورئان بی کەواتە یعنی ئەمە ئەمە زیادەیە، کەواتە هیچ معنایەکی زیادەی نەبەخشیوە بەچی بە ئایەتەکە. باشە چۆن دەکرێت لە قورئان ئێمە زیادەمان هەبی؟ وشەی زیادەمان نییە لە قورئان. کەواتە ئەمە جارێک پێش هەموو شتێک ئەمە بەڵگەیە لەسەر ئەوە کە حیکمە قورئان نییە، ممکن نییە نابی تەفسیری حیکمە بکرێ بە چی؟ بە قورئان، چونکە ئەگەر تەفسیری حیکمە کرا بە قورئان، ئەی کتابیش هەر قورئانە، ئەی چۆن دەکرێ عەتفی قورئان بکرێ بەسەر قورئان؟ یعنی ئەمە هەر لە ڕووی زمانەوانیەوە باتڵە. کەواتە حیکمە قورئان نییە. باشە ئەدی حیکمە چییە؟ بۆیە لێرە بڕو هەموو ئەهلی تەفسیر، چونکە ئێمە بەڕاستی بەڕێزان، یعنی ئێمە ئەگەر ئیشکالێکمان لە ئایەتێکمان هەبی، لە ئایەتێکی قورئان، مەفروزەوە ئەمە بگەڕینەوە بۆچی؟ بۆ ئەهلی شەئن، بۆ ئەهلی پسپۆر لەو بوارەوە، ئەویش چییە؟ مفەسرینن، ئەوانەی کە تەفسیری قورئانیان کردووە. ئەو نییە خۆ ناکرێ هەر کەسێک لە خۆیەوە قسەیەک بکە، هەر کەسێک قسەیەک بکە ئەمە قسەکەی بە قبولی بکەین. حتمما دەبی ئێمە یعنی ئەگەر ئیشکالێکمان لە ئایەتێک بوو نابی بگەڕینەوە بۆ قسەی فقەها، معنە لە ماوەنیش علەمان زانان، نابی بگەڕینەوە بۆ قسەی مەسەلەن ئەهلی حەدیث محەدثین. ئەگەر لە حەدیث ئیشکالمان هەبوو دەبی بگەڕینەوە بۆچی؟ بۆ قسەی ئەهلی حەدیث، نابی بگەڕینەوە بۆ تەفسیر مەسەلەن. کەواتە هەرێک بەپێی پسپۆری خۆی. ئێ ئەهلی تەفسیر هەمووان تەفسیری حیکمە دەکەن بەچی؟ بە سوننە. تەنانەت ئیمامی شافعی دەفەرمی چی؟ دەفەرمی سمعت من أرضى من أهل العلم يقول من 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 أرضى من أهل العلم بالقرآن يقول الحكمة سنة رسول الله صلى الله عليه وسلم كما فسره الحسن البصري وقتادة من التابعين بذلك. دەفەرمێت من ئەوانەی کە خوم لێ ڕازیم لە ئەوانەی کە شارەزاییان هەیە لە قورئان کە من لە وەکو دەڵێنێ مەبەستی پێچی ئەهل العلم بالقرآن مەبەستی پێ مفسرینە دەفەرمێت من لە هەموو ئەو کەسانەی کە تەفسیری قورئانیان کردووە کە لێیان ڕازیم بڵێن لە ئاستی زانستیان لە ڕووی تەفسیری لە ڕووی مەعنا و لە ڕووی فقهی قورئان هەموویان دەڵێن سنەتی حیکمە لە ئاەتەکە باسی چییە؟ باسی سوننەتی پێغەمبەر کە سازن و بۆ ئیزافەش باسی قسەی حەسەنی بەسری و قەتادە لە تابعینیش کە دەفەرموون ئەوانیش طبعا فەرمووانە سوننە حیکمە سوننەیە. ئەوجا بەڕێزان حەدیسەکمان هەیە یعنی تەفسیری ئەم ئەم ئاەتەمان بوو دەکە چونکە معلومە تەفسیری قورئان سەرچاوەی تەفسیر ئێمە قورئان قورئانمان هەیە تفسیر القرآن بالقرآن یعنی جار وایە ئاەتێک لە جێیەک ئاەتێکی تر لە شوێنێکی تر تەفسیری ئەم ئاەتە دەکە ئەمە تفسیر القرآن بالقرآنە بە پلەی دووەم تفسیر القرآنی چییە؟ بالسنەمان هەیە یعنی کاتی کە حەدی بڵێن ئاەتێک پێغەمبەر صلی الله علیه وسلم تەفسیری کردبی شی کردبیتەوە حەدیسەک مان هەبی تەفسیری ئایەتەکی کردبی ئەوجا تەفسیر بی ئەقوال الصحابە التابعین تەفسیر بالمأثور تەفسیر بالرأی هەتا دوای جۆرەکانی تەفسیر کەواتە لێرە ئەم حەدیثە کە حەدیثێکی صحیحە ئیمام ئەبو داود ڕیوایەتەکە دەفەرمی چی پێغەمبەر صلی الله علیه وسلم آتانی الله القرآن ومن الحکمة مثليه. کە ئەمە پێغەمبەر صلی الله علیه وسلم بزانە ئەم ئایەتە ئەم حەدیثە مطابقە لە بۆ ئەم ئایەتە خوای گەورە فەرمووی وأنزل أنزل الله عليك الكتاب ها والحكمة ونیە خوا دەفەرمێت کتاب و حکمەمان بۆ تو دابەزان پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی چی؟ فەرمووی آتانی الله الكتاب خوای گەورە قورئانی بۆ منی نارد ومن ال... نەیفەرموو ومن السنة. فەرموو ومن الحکمە مثلیه ئێ باشە لە غەیری قورئان چی هاتووە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم؟ خودی پێغەمبەر صلی الله علیه وسلم باسی خۆی دەکا وانیە؟ باسی خۆی دەکا دەفەرمێت لە غەیری قورئان هەرچی ئەوەی کە من باسم کردووە ناوی لێ دەنێ حیکمە ناوی لێ نانێ سوننە کەواتە بەپێی ئەم حەدیثەش تەفسیری وشەی حیکمە لە قورئان یعنی چی؟ یعنی سوننە وازحە کەواتە تەفسیری ئەم ئایەتە والحکمە کە عەتفی کراوە بەسەر قورئان یعنی چی؟ یعنی سوننە بۆیە لێرەش کەواتە باشە ئەگەر خوای گەورە دوو شتی بۆ پێغەمبەری دابەزاندووە ئەویش کە بریتیە لە قورئان و لە سوننە ئێ باشە یعنی ئەدی ئەمە بەڵگە نییە لەسەر ئەوە کە سوننەش وەحیە بەڵگەیە یان نە بەڵگەیەکی واضحە باسی ئینزالەکە دابەزینەکە خوای گەورە چۆن قورئانی دابەزاند بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو هاش سنەی دابەزاند بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەمە بەڵگەیەک ئاەتێکی ترمان هەیە وەکو بەڵگە ئەویش کە زانایان ئاماژەیان پێکردووە لەسەر وەحی بوونی سوننە، چونکە بەڕێزان ئەم خاڵە زۆر گرنگە، بابەتی وەحی بوونی سوننە یەعنی یەکەکە لە خاڵە هەرە جەوهەرییەکان کە جێی خیلافە لە نێوان بڵێن ئێمە و لە نێوان عقیدەی ڕاست و دروست و لە نێوان ئیسلامەکی ڕاستەقینە و لە نێوان ئەوانەی کە ئیدعا ئەکەن ئەوانەی ئەو گومانە بڵاو دەکەنەوە ئەوانەی کە دەڵێن دین تەنیا قورئانە ئەمە خاڵێکی زۆر نەک بەس ئەم گومانە دەتوانم بڵێم زۆربەی زۆری ئەو گومانانەی کە ئاراستەی سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم دەکرێت و کراوە پەیوەندی بەو خاڵەوە هەیە چونکە ئەوان وێنەی سنە دەکەن ئەوان دەڵێن سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم بریتیە لە ژیاننامەی پێغەمبەر صلی الله علیه وسلم بریتیە لە لەو قسە و کردەوە و ئەوەی کە لە سەردەمی خۆی لە ژیانی خۆیدا دوای کە وەفاتی کرد تەواو هیچ پەیوەندی بە ئێمەوە نەما هیچ پەیوەندی بە مسلمانانەوە نەما لەبەر چی؟ لەبەرەوە دەڵێن سنە وەحی نییە بۆی وەکو باسم کرد هەر کاتێک کە تو توانیت. ئیثباتی ئەوە بکەی بۆ بەرامبەر کە نەخێر سوننەش وەحیە وەکو قورئان، ها ئەو کاتە دەتوانی دەتوانم بڵێم زۆربەی زۆری گومانەکانی سەر سوننە هەڵدەوشێتەوە. زۆربەی زۆری گومانەکان نامینی لەسەر سوننە. وەکو باسم کرد ئەوان زیاتر دەڵێن پێغەمبەر صلی الله علیه و سلم وەکو کەسێکی ئیداری ئیدارەی بڵێن دەوڵەتی ئیسلام و ئیدارەی مسلمانانی کردووە وەکو سەرکردەیەکی سیاسی وەکو عسکەری وەکو ئابووری توانیتی وڵات بەڕێوە بە و ئەو خەڵکە ئیدارە بدەت وەکو بڵێن بەشەر وەکو ئینسان هیچ پەیوەندی بە بە ئەسمانەوە و بە دینەوە نییە. یعنی دەیانەوێت صیفەتی وەحی دەربینن لە ناو سونەتی پێغەمبەر صلی الله علیه وسلم و بەلکو تەنانەت صیفەتی پێغەمبەرایەتی ماگەر ئەمە ئەمە بڵێن یعنی باشە پێغەمبەر صلی الله علیه وسلم یعنی مجرد ئینسانێک بووە یان پێغەمبەریش بووە؟ ئێ پێغەمبەریش بووە. تەنانەت خوای گەورە کە دەفەرمێت یا ئەیها الرسول بە وشەی ڕەسول خطاب لەگەل پێغەمبەر صلی الله علیه وسلم بە وشەی ڕەسول دەفەرمێت یا ئەیها الرسول یا ئەیها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم فإن لم تفعل فما بلغت رسالتك ها والله يعصمك من الناس. لە دوای ئەو ئەوە ڕاسان خوای گەورە دەفەرمێت چی؟ والله يعصمك من الناس. باسی عیسمەتی پێغەمبەرەکە صلی الله علیه وسلم دەفەرمێت ئەی ڕەسول ئەی نێردراوی خوا یعنی کە تو پەیامی خوات پێیە ڕەسول چێە ڕەسول ئەوەیە کە پەیامی خوای پێ ئەی نێردراوی خوا ئەی پێغەمبەر یەک لە ئەرکەکان ئەرکی سەرشانتە بلغ ما أنزل إليك من ربك هەرچی بۆ تو هاتبی دابەزیبیتن بۆ تو دەبی تو بیگەینی تەبلیغی بکەی ئەگەر نەیکەی کە تو کەواتە تەبلیغی ڕیسالەکەت نەکردیە والله يعصمك من الناس خوا دەتپارێزی یعنی بۆیە لێرە بابەتی عسمەتی پێغەمبەر صلی الله علیه و سلم کە ئەمیش بابەتێکی زۆر گەورە و گرنگ و فراوانە و مجلداتی لەسەرە کە بەڵگەی زۆرمان هەیە و وەکو گوتمان بە تایبەتی ئێمە لێرە باسی عسمەتی پێغەمبەر کە صلی الله علیه و سلم لە تەبلیغ ڕیسالە لە تەبلیغ ڕیسالە بۆیە کە پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمێت ما ما حدثتكم من من امر دينكم فخذوه ما حدثتكم من امر دينكم فخذوه وما حدثتكم من امور الدنيا فانتم اعلم بامور دنياكم. یعنی کەواتە ئەوەی کە پەیوەندی بە دینەوە هەیە خودی پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمی چی؟ هەرچی بۆ ئێوەم باس کرد کە پەیوەندی بە دینەوە هەبی واجبە ئەرکە لەسەرتان کە دەبی قبولی کەن دەبی وەری بگرن دەبی جێبەجێ بکەن وەکو دینیش وەری بگرن بەڵام ئەگەر قسەیەکم پێگوتن پەیوەندی بە دنیاوە هەبوو ئەمە پەیوەندی بە دینەوە هەر نەبوو ئەمە بابەتێکی ترە ئەمە دەکرێت وەکو ئەزمون وەکو تەجروبە وەکو خێبرا لە هەندێک بوارەوە کەسێکی تر بە پێی خیبرە و مومارەسەی شارەزایی و تەخەسوسی خۆی ئەو لە من شارەزاتر بی ئەگەر من قسەیەکشم کرد مەرج نییە قسەکەی من ئەمە پەیوەندی بە دنیاوە من ئوموری دنیاکم بۆیە زۆر کەس ئەم ئەم حەدیسە کە مەشهورە بە حەدیثی تەئبیر النخل بەڵێ حەدیثەکە صحیحە لە مسلم هاتووە کە بە بەڵگە دەهینەوە کە ئەنەما پێغەمبەر صلی الله علیه وسلم با بڵێن قسەکەی ئەو وەحی نەبووە و فەرموو بزانە ئەو کە کۆچی کرد بۆ مەدینە و کە بینی ئەهلی مەدینە دارخورما بڵێن ئەو متربە دەکەن کە فەرمووی ئەوانە چ دەکەن گوتیان نێرومەی ئەوە دەکەن و متربە دەکەن خەڵکی مەدینە لە منداڵیەوە ئەوها فێر ببوون دەیانزانی ئەگەر ئەو کارە ئەنجام نەدەن چ دەبی یعنی بەرهەمەکە کەمەکە و یان لە ناو دەچی یان سوود استیفادە ناکەن بەڵام کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی لە سێ ڕیوایەت هاتووە دەفەرمێت مەسەلەن یعنی ئەگەر نیکەن لەوانەیە باشتر بی یان لە فەرمودەیەکی تر مەسەن لە ڕیوایەتە کرد دەڵێ وەبزانم وازی لێبینن باشترە یعنی چەند ئەو بەو شێوازەیە دوای ئەوە کە ساڵێک تەبعەن ئەوان چ دەکەن؟ یەکسەر کە پێغەمبەر صلی الله علیه وسلم قسەیەکی وای فەرموو یەکسەر چ دەکەن؟ واز دەین. دوای کە ساڵێک بەسەرچی کە دەبینن زەرەرەکەن دوای کە دێنەوە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو جا پێغەمبەر صلی الله علیه وسلم ئەم قسەیە دەفەرمێ. دەفەرمێت ما حدثتكم من أمر دينكم فخذوه وما حدثتكم من أمور الدنيا فأنتم أعلم بأمور دنياكم. کەواتە خودی ئەم حەدیثە بەڵگەیە لەسەر چی؟ لەسەر حجیەتی سنە خودی ئەم حەدیثە بەلکو ئاماژەیەکی تریشی تێدا تەسەور کەن تەسەور کەن لەو حەدیثە ئاماژەیەکی تری تێدا ئەویش ئەوەیە کە سەحابەکان وەکو بڵێن 100% دەیانزانی چونکە ئەهلی خیبرە بوون پسپۆر بوون فەلاح بوون لە منداڵیەوە لە ناو ئەو ئیشەدا بوون دەیانزانی زەرەرەکەن بەڵام قسەی پێغەمبەریان نەشکاند سەرپێچی قسەی پێغەمبەریان نەکرد صلی الله علیه وسلم تەنانەت مناقشەیان نەکرد هەر لەو کاتە بڵێن مەسەلەن بێن مناقشە بکەن بڵێن هەرێ ئەی پێغەمبەری خوا هەرێ ئەم قسەیە ئەتوو دڵنیای لەوە هەرێ ئەمە لە ڕێی وەحیەوە پێ پێمان دەڵێ هەر ئەمە هەری واجبە لەسەرمان ئەمە دەبی واز لەو کارە بینین هەر نە هیچ گفتوگوان نەکرد خلاص مادەم پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی یەک کەس پاشگەز نەبووە لە هەموو وازیان لێینە دەشیان زانی زەرەرەکە کە زەرەریان کرد ئەوجا باسیان کرد ئەوجا پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی ئەوجاش لە حەدیسەکە خودی حەدیسەکە فەرمووی ما حدثتكم من امر دينكم فخذوه. زۆر بە ڕوونی بە وازحی فەرمووی من ئەگەر شتێک پەیوەندی بە دینەوە هەبی ئەو کاتە ئەتوو دەبی وەری بگری چونکە ئەمە لە خۆمەوە نییە لە ڕێی وەحیەوە لە ڕێی خواوەیە بەڵام ئەگەر پەیوەندی بە دنیاوە هەبی ئەمە ئەوە مەوزوعەکی دی. کەواتە بابەتی سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم کە وەحیە یان ئەمە بابەتێکی زۆر گرنگە. بۆیە ئاەتێکی ترمان هەیە ئەوش وەکو بەڵگە زانایان دەینەوە کە خوای گەورە دەفەرمی چی؟ إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله. بزانە خەتمان لە بن لتحكم بين الناس بما أراك الله خەتمان داناوە. یعنی چی؟ خوا دەفەرمێت ئێمە قورئانمان بۆ تو دابەزاندووە بە حەق ئێ بوو لتحکم بین الناس بما اراک الله بۆ ئەوەی کە ئەتۆ حوکم لە نێو خەلکدا بکەی وەک ئەوەی کە خوا پێشانت دەدە وەک ئەوەی کە خوا بۆت ڕوون دەکەتەوە بە پێی حوکمی خوا. باشە ئەمە ئەگە لێرە ئەگە پرسیارێک بکەین خۆ هەمومان سیرەتی پێغەمبەرمان خوندیتەوە صلی الله علیه وسلم زۆر لە فەرموودەکانیشمان خوندیتەوە هەرێ باشە کاتی کە دوو کەس کە شتێک لە بینیاندا دەبوو کە دەهاتنە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم کە پێغەمبەر صلی الله علیه وسلم حکم لە نێوانیاندا بکە هەموو جار ئاەتێکی هینایتەوە مەسەلەن استشهادی بە قسەی خوای گەورەی کردووە یان نەخێر زۆر جار حکمی کردووە لە نێوان بەبێ ئەوە هیچ پشت ببەستی بە ئاەتێکیش وانە کەواتە بە پێ ئەو ئاەتە خوای گەورە دەفەرمی بما أراك الله یعنی هەر کاتە کە تو حکمەک دەکەی لە نێوان دوو کەس یعنی ئەمە ئەوەیە کە لە ڕێ خواوە بۆ تۆی هاتووە حتا ئەگەر چ بی ئەگەر سونەتیش بی ئەگەر حەدیسیش بی ئەمەش هەر چییە لە نەتیجە هەر چییە هەر حکمی خوایە. بۆیە لێرە بەڕێزان یعنی یعنی کەس نەیگوتووە ئەوەی کە لە حەدیث هاتووە ئەمە حکمی پێغەمبەرە صلی الله علیه وسلم. خودی ئەم قسەیە ئەمە ئەوانن کە جیاوازی دەخنە نێوان قورئان و سنت. ئێمە کە دەڵێن سنەتی صحیح ئەگەر حکمێک ثابت بی لە سنەتی صحیح لە نەتیجە ئەویش هەر حکمی خوایە. ئەویش هەر لە ڕێی وەحیەوە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم دابەزیوە. تەنانەت یعنی تەقریری پێغەمبەر صلی الله علیه وسلم کە پێناسەی حەدیث هەمووتان دەزانن کە بریتیە لە قسە و کردەوە و تەقریر و صیفە وانە ئێ تەقریر حکمی لێ وەرەگیرە حتا لە پێناسەی حەدیث لە لای ئوسولیین لە لای زانایانی ئوسولیش ڕاستە صیفەی تێدا نییە بەڵام تەقریری تێدایە. زانایانی ئوسولی فقە کە پێناسەی سوننە دەکەن بڕو لە لەو کتێبانەی کتوبی ئوسولی فقە بڕو لەسەر پێناسەی سوننە لە لەلایەن زانایانی ئوسولی فقە چۆن پێناسەی سوننە دەکەن دەفەرموون ما صدر من النبي صلى الله عليه وسلم من قول أو فعل أو تقرير بشرط أن يثبت حكما شرعيا. هەر. قسەیەک یان هەر کردەوەیەک یان هەر تەقریرێک ئەگەر حوکمی شەرعی پەیوەندی بە ئەحکامەوە هەبی، چونکە قسە هەیە مەسەلەن پەیوەندی بە تەرغیب و تەرهیب و فەزایل ئەعمال و ئاداب و قسەس و ئەوانەوە هەوێ، ئەنە ئەمە ئەمە پەیوەندی بە ئەحکامەوە نییە. بەڵام ئەگەر قەول بی، قسە بی، پەیوەندی بە ئەحکامەوە هەبی، پەیوەندی بە حەلال و حەرام و پەیوەندی بە ئوموری فقهی و بە بابەتی ئەحکامەوە هەبی، ئەمە سونەیە لە لای چێ؟ لە لای ئوسوڵیین. ئەدی کردەوە کردەوەش ئەگەر پەیوەندی بە ئەحکامەوە بی ئەوە چیە؟ سونەیە لای چی؟ لای ئوسوڵیین. ئەدی تەقریر تەقریر کە بریتیە لە قسەی سەحابیەک یان کردەوەی سەحابیەک، بەڵام پێغەمبەر صلی الله علیه و سلم تەنیا دانی پێداناوە. تەقریر لە ئیقرارەوە هاتووە، ئیقرار یعنی اعتراف، دان پێدانان. ئەسڵەن قسەکە قسەی پێغەمبەر نییە صلی الله علیه و سلم، کردەوەکە کردەوەی پێغەمبەر نییە صلی الله علیه و سلم، بەڵام تەنیا بێدەنگ بووە، قسەکە پێگەیشتووە یان لە حزوری کراوە بێدەنگ بووە یان دەستخۆشی کردووە استحسانی کردووە، کردەوەیەک پێگەیشتووە یان لە حزوری بینیتی پێغەمبەر صلی الله علیه و سلم بێدەنگ بووە یان پێگەیشتووە بڵێن دوای ئەوە یان استحسانی کردووە، ئەمە تەقریری پێدەگوترێ، ئەمە سوننەیە لە لای ئوسوڵیین، ئەحکامی شەرعی لێ وەرەگیرێ، مامەلەی لەگەلە کرێ وەکو حەدیثەکی مەرفوعی پێغەمبەر صلی الله علیه وسلم. کەواتە یەعنی مجرد بێدەنگبوونی پێغەمبەر صلی الله علیه وسلم دەبی بە وەکو وەحی مامەلە لەگەلە کرێ لەسەر قسەیەکی سەحابی، قسەکە سەحابی کردیتی، بەڵام دەبیتە سوننەتەک وەکو بڵێن وەحی مامەلەی لەگەلە کرد، چونکە پێغەمبەر صلی الله علیه وسلم بێدەنگ بوو. خۆ ئەگەر پێغەمبەر صلی الله علیه وسلم حکمی نەزانی بوو، خۆ خوای گەورە بێدەنگ نابی دوایە، خۆ خوای گەورە ڕوونکردنەوە دادەبەزینێ، وانە؟ بۆیە مەسەلەن مادەم دوایی پێغەمبەر صلی الله علیه وسلم بێدەنگ بوو، هیچ وەحیش دانەبەزی، کەواتە ئەم قسەیە تەواوە، ئەم قسەیە حەقە، ئەم کردەوەیە ڕاست و دروستە، وازحە؟ بۆیە لێرە خوای گەورە کە دەفەرمێت لتحكم بين الناس بما أراك الله، یعنی چی؟ یعنی هەر حکمە کە تو دەکەی لەگەل هەر کەسێک لە نێوان هەر کەسێک، ئەمە حکمی خوایە، با لە قورئانیش نەهاتبی، مادەم لەلایەن پێغەمبەرەوە صلی الله علیه وسلم هاتبی. بۆیە بزانە ئەبن عەباس ئاموزای پێغەمبەر صلی الله علیه وسلم یەک لە قسەکانی دەفەرمێت چی؟ دەفەرمێت إياكم والرأي فإن الله قال لنبيه صلى الله عليه وسلم لتحكم بين الناس بما أراك الله ولم يقل بما رأيت. دەفەرمێت ئاگادار بن، ئاگاداری خۆتان بن لە ڕەئی و هەر کەسێک بڵێ وەڵا من وا بۆچوونم وایە وا دەبینم و ڕەئیم وایە و یعنی ئاگاتان لە خۆتان بیت، چونکە خوای گەورە بە پێغەمبەرەکەی فەرمووی، فەرمووی لتحكم بين الناس بما أراك الله، وەکو ئەوەیە کە یعنی کە حکم بکەیت بەوەی کە خوا پێشانە دەدا، نەی فەرمووی وەک ئەوەی کە خۆت دەبینی. کەواتە ئەمانەش هەمووی بەڵگەی چینە؟ بەڵگەی ئەوەنە کە ئەوە وەحیە. بۆیە حەسان بن عەتیە دەفەرمی چی؟ دەفەرمێت كان جبريل كان جبريل عليه السلام ينزل على النبي صلى الله عليه وسلم بالسنة كما ينزل عليه بالقرآن، کە ئیمامی دارمی و بەیهەقی ڕیوایەتیان کردووە بە سەنەدێکی صحیح. دەفەرمێت جبریل عليه السلام چۆن قورئانی دادەبەزاند بوو پێغەمبەر صلی الله علیه وسلم بە هەمان شێوە چییە؟ سوننەتیشی دادەبەزاند، ينزل، ئینزال، دابەزاندن. باشە بۆیە ئیمامی عومەر کە جارێک لەسەر مینبەر خطبەی دەخوند فەرمووی چی؟ یا أيها الناس إن الرأي إنما كان من رسول الله صلى الله عليه وسلم مصيبا، لەبەر چی؟ لأن الله تعالى كان يريه وإنما هو منا الظن والتكلف. ئەبو داود و بەیهەقی ڕیوایەتەکەن دەفەرمێت ئەی خەلچینە ڕەئی ڕەئی کاتی کە لەلایەن پێغەمبەرەوە دەبوو صلی الله علیه وسلم هەموو ڕەئیەکان هەموو قسەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم ڕاست و دروست بوون. لەبەر چی؟ لەبەرەوە چونکە خوای گەورە پێشانی دەدا. لأن الله كان يريه، استشهاد بەو ئایەتە دەکە لتحكم بين الناس بما أراك الله. دەفەرمێت هەر ڕەئیەک، هەر بۆچوونەک، هەر قسەیەک، هەر کردەوەیەک کە لەلایەن پێغەمبەرەوە صلی الله علیه وسلم صادر ببی ئەمە حەقە و تەواوە و ڕاستە و دروستە، هیچ گومانمان لێ نییە، لەبەرئەوە چونکە خوا پێشانی دەدا. بەڵام لەلایەن ئێمە ئەگەر ئێمە هەر کەسەک لە ئێمە لە غەیری پێغەمبەر صلی الله علیه و سلم ئیتر بە سەحابە و بە غەیری ئەوان دەکرێ ڕەئیەکەمان تەواو بی دەشکرێ چییە تەواو نەبی ئەمە مجرد ڕەئیە. بۆیە بەڕێزان حەدیسەکیشمان هەیە کە ئەم حەدیسە حەدیثێکی صحیحە کە بەڕاستی زۆر زۆر بەڕوونی بەڕاشکاوەیی باسی ئەومان بوو دەکە کە لەلایەن پێغمبەر صلی الله علیه وسلم هەرچی دەرچووبی ئەمە حەقە و دوورە لە چی لە باتڵ و لە غەڵەتی ئەویش فەرموودەی عەبدوڵای کوڕی عەمری کوڕی عاص کە یەکێکە لە هاوڵە بەڕیزەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم کە دەفەرمێت كنت أكتب كل شيء أسمعه من رسول الله صلى الله عليه وسلم. دەفەرمێت هەر شتێک کە دەمبیست لە پێغەمبەر صلی الله علیه وسلم چیم دەکرد؟ دەمنویسیوە. دوای دەفەرمێت فنهتني قريش وقالوا إن رسول الله صلى الله عليه وسلم بشر يتكلم في الرضا والغضب. ئەوجا عەڕەبەکان، قوڕەیشیەکان، گوتیان، ئەتوو ئەم کارەی کە دەکەی هەڵە دەکەی، هەڵە دەکەی، هەر شتەک لە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەبیستی ئەتوو ڕەسەن بچی بنووسیەوە، شتی وا مەکە. گوتیا، گوتی بۆ وا نەکەم؟ گوتی لەبەرئەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەویش ئینسانە، کێ دەڵێت جار وایە لە کاتی تووڕەبوون قسەیەک دەکا، جاریش وایە لە کاتی ئاسایی قسەیەک دەکا، چۆن دەکرێت تۆ هەموو قسەیەک لێ وەربگری و یعنی هەموو قسەیەک بە هەند وەربگری و هەموو قسەیەک بنووسیەوە؟ دەفەرمێت فأمسكت عن الكتابة. عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاص ترسا گوتی وەڵی من قسەکەم وەرگرت و گوتم مادەم وایە با نەنووسمەوە وازم لێینا بەڵام وەکو بڵێ هەر شتێک لە ناو دڵی مابوو هەر بەو قسەیە زۆر مرتاح نەبوو چوو خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم حال و قسەتەکەی بۆی باس کرد فەرمووی من ئەوهام ئەوها بۆ حالم هەر قسەیەکم دەبیست لە جەنابت هەمووم دەنوویسیوە بەڵام سەحابەکان مسلمانان گوتیان کارێکی هەڵە دەکەی وا مەکە منیش ئێستا وازم لێ هینا ئێستا چ بکەم؟ پێغەمبەر صلی الله علیه وسلم بە صیغەی ئەمر فەرمووی اکتب فوالذي نفسي بيده ما خرج منه إلا حق وأشار إلى فيه. فەرمووی بنووسە جێ لەوە مەگرە جێ لە کەس مەگرە بنووسە سوند بەو زاتە گەورەیە دەکەم کە نەفسی منی بەدەستە هیچ شتەک دەرنەکەوتێ ئیلا حەق نەبی و بە پەنجەی موبارەکی دەستی بڵێن بڵێن پەنجەی موبارەکی ئیشارەتی بە دەمیدا فەرموو هیچ شتەک لە دەمم دەرنەچوە ئیلا حەق نەبی. کەواتە ئەمەش هەر پاڵپشتی ئەم ئایەتانەمان بۆ دەکا کە هەرچی لەلایەن پێغەمبەرەوە صلی الله علیه وسلم هاتبی ئەوەی بە تایبەتی وەکو گوتمان ئەوەی کە پەیوەندی بە دینەوە هەبی ئەمە چییە؟ ئەمە وەحیە لەلایەن خواوە بووی دابەزیوە با لە ناو قورئانیش نەبی با وەکو قورئانیش نەبی با سوننەش بی. ئایەتێکی ترمان هەیە و طبعا زۆرن بەڵگەکان بەڵام بەو ئایەتەش کۆتایی بەو خاڵە دەینین ئەویش تەبعەن کە زۆر مەشهورە و بەناوبانگە و بڵێن ئەم ئایەتە کە زۆر جار استیشادی پێ دەکرێت لەسەر ئەم مەوزوعە ئەویش دوو ئایەتی سورەتی نەجم ئایەتی سێ و چوار وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. یعنی لەوە وازحتر نییە. خوای گەورە فەرمووی وما ينطق عن الهوى. هەرچی نطق نطق آخر آخر لێرە پێغەمبەر صلی اللە علیە وسلم نوتقی بەس بە قورئانی کردووە؟ یعنی ئایا قسەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم هەمووی قورئان بووە هیچ قسەی تری نەبووە؟ نەخێر وانییە وانییە هەموو خەڵک دەزانی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم نوتقی بە قورئانی کردووە و قسەی تریشی کردووە. نوتقی بە قورئانی کردووە ئەوە قورئانە، نوتقی بە قسەی تری کردووە ئەوە چییە؟ ئەوە سوننەتە، ئەوە حەدیثە. خوای گەورە بە عامیش بە صیغەی عموم فەرمووی وما ينطق عن الهوى إن هو إلا هەر بە ڕوونی بە ڕاشکاوەیی بە وازحی فەرمووی إن هو إلا وحي يوحى. ئەوەی کە بۆی هاتووە وەحی بووە لە ئەسمانەوە بۆی هاتووە بۆی دابەزیوە. بۆیە گوتمان حەسان بن عەتیە کە دەفەرمێت جبریل عەلەیهی سەلام چۆن قورئانی بۆی دادەبەزاند ئەوها سوننەتی بۆی دادەبەزاند. لەوانەیە یەکەک بڵێ یان ئەوان بڵێن نا ئەمە مەبەستی پێ قورئانە. ئەمە چۆن ڕەدی ئەم قسەیە بدەینەوە؟ ئەگە یەکە گوتی نا ئەم ئاەتە تایبەتە بە قورئان و طبعا وا دەڵێن ئەوان وا دەڵێن دەڵێن وما ينطق عن الهوى لێرە مەبەستی پێ قورئانە. لێرە بەڕێزان نابی ئەو. داوا لە من بکە من بەڵگە بینمەوە لەسەر ئەوەی کە ئەمە شمولی سوننەش دەکات، بەلکو من دەبی بەڵگە من دەبی داوای لێ بکەم کە وەرە تۆ بەڵگەت چییە کە ئەمە تایبەتە بە قورئان، چونکە لەفظی عام یعنی لەفظەک کە یفید العموم کەواتە ئەسڵ وایە کە ئەمە عامە هەمووی دەگرتەوە، بەڵام جار وا هەیە ئەو عمومە تەخسیس کراوە. تەخسیس کراوە تایبەت کراوە بە شتەک جا یان لە قورآن یان لە حەدیث. ئەمە یعنی ئێستا بۆ نمونە بۆ نمونە من پێتان بڵێم لە هەفتەی داهاتوو امتحانتان دەکەم، باشە هەمووتان هەفتەی داهاتوو امتحانتانە، دەکرێ هەفتەی داهاتوو یەکێکتان بێ بڵێ وەڵا مامۆستا تۆ مەبەستت من نەبووی، دەزانم ڕاستە قسەکەت کرد بەس مەبەست و من لێ قبول کەم، دەبی من داوای لێ بکەم، یعنی نابی ئەو پێم بام بڵێ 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 مامۆستا تو بەڵگەت چ بوو کە لەگەڵ منیشت بووی، تو بەڵگەت چییە کە لەگەڵ منیشت بووی؟ کاکە من بە هەمووتانم گوت، قسەکەی من گشتگیر بوو، بە هەمووتانم گوت، گوتم هەفتەی داهاتوو امتحانتان دەکەم. هەرێ خێرە تو خۆت لێ دزیوە، تو خۆت لێ جیا کردەوە، کاوەرە تو بەڵگەت چییە؟ نابی تو داوای بەڵگە لە من بکەی، من دەبی داوای بەڵگە لە تو بکەم، بڵێم کاوەرە چ قەرینەیەکت دۆزیوە، چ ئیشارەتێک هەبوو، چ نیشانەیەک هەبوو، چ بەڵگەیەک هەبوو کە تو هەستت کرد کە ئەم بڕیارە ئەم فەرمانە شمولی تو ناکە، شمولی هەموویان دەکە بە شمولی تو ناکە. دەبی تو بێ بۆ من ئیسبات کەی. کەواتە ئەم قسەیە هیچ مەقبول نییە. ئەو بڵێ نەخێر ئەم ئایەتە تایبەتە بە قورئان، وما ينطق عن الهوى ئەمە تایبەتە بە قورئان، کەوارە بەڵگەت چییە؟ بەسەر چاو بەڵگەیەکم بۆ بینەوە، بەڵگەیەکی تەواو یان قەرینەیەکی وا وازح هەبی کە ئەمە مەبەستی پێ قورئانە، ئەو وەختی قەیناکە ئەوە دەڵێن ئەم ئایەتە ئەدی چ لە ئایەتەکانی ترەکە، ئەدی چ لە بەڵگەکانی ترەکەی، بەڵام تەنانەت ئەوە هەر زۆر زۆر وازحە و بە عام هاتووە و بە هیچ شێوازێک تەنیا قورئانی ناگرتەوە، سنەش دەگرتەوە. وما ينطق عن الهوى ئایا بەس نطقی بە قورئانی کردووە؟ نا والله بە سنەشی کردووە. ئیتر خوای گەورە دەفەرمێت إن هو إلا وحي يوحى، کەواتە سنەش وەحیە یان نا؟ هەر بە پێی ئەمە سنەش وەحی. بۆیە بەڕێزان ئەم چەند خاڵە بە گرنگمان زانی پێش ئەوەی چەند حەدیسێک باس کەین لەسەر چی؟ لەسەر حجیەتی سوننە، چونکە وەکو گوتمان ئەوەی بەرامبەرەکە دەڵێ من ئەسڵەن بڕوام بە سوننە نییە، تو بەڵگەی سوننەم بۆ دەینەوە، ئێ من پێم گوتی ئەو هەموو بەڵگە لە قورئانم بۆ هینایتەوە، دوای ئەوەش سوننەش با بڵێن هەمانە، بەڵام پێش ئەوە بۆت ئیسباتەکەم کە سوننە چییە؟ سوننە وەحیە، بۆ ئەوەی ئەم حەدیثانەش بەڵگەن لەسەر بەڵگەیەتی و حجیەتی سوننە. بۆیە بۆ نمونە طبعا زۆرن، یعنی یەک دوو دوو سێ حەدیثمان هینایتەوە. حەدیثی عرباض بن ساریە کە ئیمام ئەحمەد و ابن ماجە ڕیوایەتەکە و و حەدیثێکی صحیحە و ابن حبان بە صحیحی داناوە ڕیوایەتەکە کە لە حەدیثێکی درێژ هاتووە مەوضعی شەهاد پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی علیکم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين عضوا عليها بالنواجذ وإياكم والأمور المحدثات فإن كل بدعة ضلالة. عليكم بسنتي إيه؟ يعني واجبة. ئێوە دەبی دەست بە سنەتی من دەبی بە شوێن سنەتی من بکەون. حەدیثێکی تر کە لە بوخاری کە زۆر زۆر وازحە، حەدیثی ئەنەسی کوڕی مالک کە قسەی ئەم سێ کەسەی کە دەچنە ماڵی پێغەمبەر صلی الله علیه و سلم لەو کاتەی کە پێغەمبەر صلی الله علیه و سلم لە ماڵ نییە کە لەگەڵ خێزانەکانی گفتوگۆ دەکەن، پرسیارەکەن لە عیبادەتی پێغەمبەر صلی الله علیه و سلم، پرسیارەکەن دەڵێن هەرێ پێغەمبەر صلی الله علیه و سلم چۆن عیبادەتەکەی چۆنە؟ خێزانەکانیش بۆی باسەکەن دەڵێن نوێژەکان و فەرزەکان و شەو نوێژ و هەندێک دەنویت هەندێک نوێژە. دوای حەدیثەکە دەڵێ چی؟ دەڵێ کەئەنەهم تەقالوها، وەکو بڵێ ئەم سێ کەسە پێیان کەم بوو، گوتیان وجا وە چییە؟ وەڵا وار هیچ نییە. یەکەکیان گوتی گوتی ئەنا گوتی پێغەمبەر صلی الله علیه و سلم دووشەم و پێنجشەممە بە ڕۆژی دەبی، گوتی أنا أصوم الدهر ولا أفطر، ئەمن هەر هەموو ڕۆژ بە ڕۆژی دەبم، دووشەم و پێنجشەممە چی؟ کەمە من هەمووی بە ڕۆژی دەبم. ئەوی دی گوتیان پێغەمبەر صلی الله علیه و سلم هەندێک شەو هەرەسی هەندێک شەو دەنوی، گوتی ئەوە چییە؟ أنا أصوم الليل ولا أرقد، من شەو هەمووی هەر دەستم هەتا بەیانی. ئەوی دی گوتی پێغەمبەر صلی الله علیه و سلم خێزانی هەیە و ژنی هینا و چەند خێزانی هەیە، گوتی من خێزان من ژن ناینم. بەڵام لە دوای کاتی کە پێغەمبەر صلی الله علیه و سلم زانی بانگی ئەوانەی کرد و تووڕە بوو لێیان پێی گوت ئێوە بوو کە هاتن و ئەوهاتان گوت و ئەوات گوتیان بەڵێ یا رسول الله. فەرمووی بەڵام من لە هەمووتان زیاتر لە خوا نزیکترم و لە هەمووتان زیاتر لە خوا دەترسم بەڵام من چ دەکەم؟ من شەو نوێژەکەم هەندێکیش دەنووم و دووشەم و پێشەم بە ڕوژی دەم ڕوژانێ تر بە ڕوژی نیم و ژنیش دەینم. فمن رغب عن سنتی فلیس منی. ئەمە سوننەتەکەی منە، ئەوەی کە نایەوێت، ئەوەی کە پێی قەبوڵ نییە لە من نییە. کەواتە ئەوانەی کە سوننەت بەلا دەنێن و بڕوان بە سوننە نییە و ئەوانە لە سوننەتی لە ئومەتی پێغەمبەر نین، خۆیان بە خۆیان لە خۆیان دەردێخن لە ئومەتی پێغەمبەر صلی الله علیه و سلم. چونکە ئەوان نەک بەس ئەم حەدیسەیان پێ قەبوڵ نییە، بزانە چەند کردەوەیەکی پێغەمبەریان صلی الله علیه و سلم ئەویش بە اجتهاد بە تەویلی خۆیان پێیان کەم بوو ویستیان زیاتر عیبادەت بکەن. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی لە ئومەتی من نی، سنەتی من چوونە دەبی ئەوها بی. بۆیە ئاخر حەدیث ئەویش کە ئەبو هريرە لە بخاری هاتووە کە دەفەرمێت كل أمتي يدخلون الجنة إلا من أبى. هەموو ئومەتی من دەچنە بەهەشت ئیلا ئەوەی کە خۆی نەیەوێت. قالوا ومن يأبى يا رسول الله. کەس هەیە نەیەوێت ئەی پێغەمبەری خوا؟ فەرمووی من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. ئەوەی کە ئەم حەدیثە ڕێکا و ڕێک مطابقە لە بۆ هەموو ئەو ئایەتانەی کە پێشتر باسی ئایەتی ئیطاعی پێغەمبەر صلی الله علیه و سلم اطیعوا الله و اطیعوا الرسول. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی هەر کەسێک کە گوێڕایەڵی من بی ئەمە دەچتە بەهەشت، ئەوەی کە گوێڕایەڵی من نەبی کەواتە ئەو نایەوێت خۆی ناوێت بچتە بەهەشت. بۆیە لە فەرموودەیەکی تر کە لە صحیحەیندا هاتووە ئەویش فەرموودەی ئەبو هورەیرەیە دەفەرمێت من اطاعنی فقد اطاع الله ومن عصانی فقد عصى الله. ئەم ئەم حەدیثەش ڕێکا و ڕێک مطابقی ئەو ئایەتەیە کە ومن یطع الرسول فقد اطاع الله. چۆن خوای گەورە فەرمووی هەر کەسەک گوێڕایەڵی پێغەمبەر صلی الله علیه و سلم وەکو ئەوەیە گوێڕایەڵی خوای گەورە بووە. و لێرەش لەو حەدیثە دەفەرمی چی؟ هەر کەسەک گوێڕایەڵی من ببی وەکو ئەوەیە گوێڕایەڵی خوا بووە، هەر کەسەک سەرپێچی فەرمانی من بکە وەکو ئەوەی سەرپێچی فەرمانی خوای گەورەی کردبی. بۆیە طبعا نمونەی تریش زۆرە و بەڵگەی تریش زۆرە هەر لە سوننەتی پێغەمبەر صلی الله علیه و سلم کە فەرزەکە لەسەر مسلمانان کە دەبی اتباعی پێغەمبەر صلی الله علیه و سلم، گوێڕایەڵی فەرمانەکانی ئەو و دەستگرتن بە سوننەتی پێغەمبەر صلی الله علیه و سلم و بەڵگەیەتی و حجیەتی سوننە و سوننە ئەویش وەکو دین و وەکو شەرع و وەکو وەحی مامەڵە لەگەڵ ئەکرێ و ئەویش لە ڕێی جبریلەوە عەلەیهی سەلام هاتووە بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم وەکو دین مامەڵەی لەگەڵ ئەکرێ. ئێمە کاتمان تەواو لێرە ڕادەوەستین ان شاء الله لە دەرسی داهاتوو بەردەوام ئەبین لەسەر ئەو خاڵانەی کە پەیوەندی هەر بەو بابەتەوە هەیە بە شێوازێکی گشتی. وآخر دعوانا الحمد لله رب العالمین.